بە ناوی خوا. سلاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاللە. بەڕێزان، دیسانەوە منی هاتمە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە من نیهاد موعین هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر ئەتوانن دراوە ئەلکترۆنییەکان و هەروەها دۆلاری ئەمەریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگوڵەی تەنیشتش چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار کاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. هاوڕێیان، ئەمڕۆ گەمەکی زۆر خۆش بۆ ئێوە ئامادەم کردووە کە تازە launch بووە، واتە چەند ڕۆژێکە هاتووە. ئێوە ئەگەر زوو بەشداری بکەن لەو game ەی، ئەتوانن باشترین NFT بەدەست بهێنن و هەروەها دراوی ئەلکترۆنی و لە داهاتوودا قازانجێکی زۆر بکەن. بەڵام پێشەوەی بچینە سەر game ی ئەمرۆ یاخود یاری ئەمرۆ کە بەلاش ئەتوانن NFT بەدەست بهێنن، یاری میرفۆر هەبوو هاوڕان، ڤیدیۆی 54 بەشی چوارەم کە من بڵاوم کردەوە کە زۆر لە ئێوە message یان بۆ من نووسی بوو کە بەشی دووهەم لە game ی یاخود یاری میرفۆر بۆ ئێوە ڤیدیۆ دروست بکەم. تکایە هەر کەسێک گەشت بیتە level ی 40 یاخود مەرحەلەی 40، comment بۆ من بنووسی لە ژێرەم ڤیدیۆی، بۆ ئەوەی من ڤیدیۆی بەشی دوو لە یاری میرفۆر بۆ ئێوە ئامادە بکەم. هەر کاتێک گەشتنە level ی 40، من بۆ ئێوە ڤیدیۆ دروست ئەکەم. هەروەها لینکی یاری میرفۆریش کە ئەم یاریە بەڕێزانم لە ژێرەم ڤیدیۆی دانێم لە description ی یوتوب، بۆ ئەوەی ئەو کەسانەی کە بەشداریان نەکردووە بێن بەشداری بکەن. با بچینە ناو بابەتی ئەسلی ڤیدیۆکە بەڕێزانم کە ئەمڕۆ یاری Forest Knight ە. هەروەکو لێرە نابینن، من لەبەر قوانینی copyright ی یوتوب ناتوانم لینکی ئەم app ە لە ژێرم ڤیدیۆی دانم لە description ی یوتوب. ئێوە هەر لە ناو ئەسواقی مۆبایلەکەتان، گوگل پلەی مۆبایلەکەتان، Forest Knight هەر بەم شێوەیە ئەنووسن، لۆگۆکەش بەم شێوەیە. ئەم یاریە هاوڕێیان تایبەتە بوو مۆبایل، چونکە من بۆ ئەوەی ڤیدیۆکەی درێژ نەبێتەوە من دام بەزاندووە، یاریەکەم دابەزاندووە. ئێوەش هەر بەم شێوە بنووسن و دابەزێن، لە ئەسواقی مۆبایلەکەتان search ی کەن و دابەزێن. لێرانە open هەیە، کلیک لەسەر open یەکەم بۆ ئەوەی بچمە ناو یاریەکە. من ئەچمە ناو یاریەکە بۆ ئەوەی بۆ ئێوە ڕوون بکەمەوە کە چۆن دراوی ئەلکترۆنی یاخود NFT بەدەست بهێنن لەم یاریە. کەمێک چاوەڕێەکەین بەڕێزانم بۆ ئەوەی یاریەکە بێت. لێرانە ناونووسی نەکەیت کە زۆر ئاسانە. ئەو جیمەیلەی کە لەسەر مۆبایلەکەتە، کاتێک کە کلیک لەسەر ئەو بەشەیەکە یەکسەرە چیتە ناو جیمەیلەکەت و ناونووسی نەکەیت. کلیک لەسەر sign in گوگل ەکەیت، لێرانە هاوڕان install ەکەیت. لێرانە پێشەوەی هاوڕان بچینە سەر ئەو بەشەی بۆ ئەوەی زیاتر بۆ ئێوە ڕوون ببێتەوە، کاتێک کە کلیک لەسەر گوگلیەکەی هەروەکو دیتان install تان نەدەتێ. ئێوە تەبی بەرنامەی گوگل پلەی لەناو مۆبایلەکەتان چالاک بکەن. لێرانە هاوڕێیان بەرنامەی گوگل پلەی Games لێرانە داوای update یەکە، یەکەم جار update یەکەیت بۆ ئەوەی بتوانین بچیتە ناو یاریەکەی. کاتێک کە update بوو دیسانەوە چیتە سەر بەشی sign in لە خوارەوە. هاوڕان چاوەڕێەکەیت تاکۆ connect بین بەو game ە. game ەکی زۆر خۆشە بەڕێزانم، تایبەتە بۆ مۆبایل. ئێوە ئەتوانن، چونکە game ەکە تازە هاتووە، واتە تازە launch بووە، ئێوە ئەتوانن بەرەو پێش بچن و لە چەند مانگی داهاتوودا باشترین NFT و دراوی ئەلکترۆنی لەو game ەی بەدەست بهێنن. بەڵێ هاوڕان، کاتێک کە دێتە ناو game ەکە ڕۆژانە هەروەکو لێرە نەبینن بونوس دەدەتێ، daily gift هەیە کە تۆ هەموو ڕۆژێک کاتێکە و جەتۆلەت بووە بێتەوە claim ەکەی و چەند item ت دەدەتێ لەسەرەوە. لێرانە بەڕێزانم بۆ ئەوەی زیاتر بۆیەوە ڕوون ببێتەوە چەندین. item هەیە کە من بۆ ئێوە شەرحەکەم یەک بە یەک بۆ ئەوەی ئێوەش بە ئاسانی بتوانن ئەم item انە لەو game ەیە بەکار بهێنن. لێرانە لە خوارەوە لای چەپی game ەکە هەروەکو ئەبینن heroes ەیە، heroes واتە کارەکتەرەکەت، کاتێک کە کلیک لەسەر heroes ی ئەکەی تۆ 13 کارەکتەرت هەیە. بەڕێزانم ئەو بەشە تکایە زۆر گرینگە. لێرانە تۆ ئەبێ هەموو جارێ هەروەکو لێرانە بینن کە پێویستی بە 600 gold ی هەیە کە لێرانە 120 gold م هەیە، تۆ لێرانە دەبی کارەکتەرەکانت ببەیە پێشەوە واتە upgrade ی بکەی. لێرانە upgrade هەیە، هەرچەند لێرانە تۆ level ی کارەکتەرەکانت یاخود هەمان hero ببیتە پێشەوە کە هی خۆتن، لێرانە تۆ بەقوەتر دەبیت. لێرانە upgrade هەیە کەس کە بێ وە تۆ لێرانە level ەکانی hero ەکانت ئەبەیتە سەرەوە. لێرانە ئێستا ئەو hero ە یاخود ئەو کارەکتەرەم لە level ی شەشیە، هەرچەند ببەیتە سەرەوە level ی کارەکتەرەکانت بەقوەترە بێ وە بە ئاسانی ئەتوانی لە game ەکە بچیتە پێشەوە. ئەوە بەشی hero بوو بەڕێزانم. من بەشە گرنگەکان بۆ ئێوە شەرحەکەم بۆ ئەوەی ڤیدیۆکەی درێژ نەبێتەوە. exchange هەیە، کاتێک کلیک لەسەر exchange یەکەی لێرانە هاوڕێیان کلیک بکە و چەندین ڤیدیۆ تەدەتێت، تۆ بە تەماشاکردنی ڤیدیۆ ئەتوانی item لەسەرەوە بەدەست بهێنی و هەروەها لێرانە تۆ پێویستیت بە 100 دانە هەروەکو لێرانە ئاماژەی پێکردووە 100 دانە ئەم جۆرە item ەت هەیە کە لەسەرەوە سەتم هەیە، کاتێک کلیکەکەی کلیلە کتە دەتێ ئەو کلیلە بە کەلک دێ بەڕێزانم بۆ ئەوەی لە مەرحەلەکانی ترا بچیتە پێشەوە بچیتە پێشەوە و زیاتر بە قووەت ببیت. لێرانە ئەو دوو بەشە گرینگە هاوڕان دواتر دێینە سەر adventure، چونکە adventure بەشی game ە کە ئەچیتە ناو game ەکە، بەڵام لێرانە mine هەیە، کاتێک کلیک لەسەر mine mine ی ئەکەیت تۆ لێرانە play هەیە، کاتێ play ئەکەیت کەمێک چاوەڕێکەین بەشی mine هاوڕان واتە mine کردنی ئەو item ە کە تۆ کاتێک کە چیتە پێشەوە item بەدەست دێنیت. لێرانە کلیک لەسەر ئەو end turn ەکەی و تۆ ئەمە کارەکتەرەکانی تۆنە، سێ کارەکتەرم هەیە ئەچمە پێشەوە بەڕێزانم هەر بەم شێوەیە و بەم شێوەیە بەڕێزانم هەروەکوە بینن کاتێکە کەسک بوو مەجال لە دەیتە دوژمنەکەت بۆ ئەوەی سڕەی دوژمنەکەتە هەر بەم شێوەیە هاوڕێیان game ەیەکەیت و level ەکانت ئەچیتە پێشەوە. ئەمە جارێ بەشی mine ە نەچوینە ناو بەشی ڕسمی game ەکە بەڕێزانم. لێران هەروەکو ئەبینن من چار لەم item ەم بەدەست هێناوە. کەسک بۆ ئێستا مەجالی دوژمنەکەت بدێ. ئێستا نۆرەی منە هاوڕێیان هەر بەم شێوە هەروەکو ئەبینن لێرانە من هەفت جۆر لەم item ەم بەدەست هێنا. هەروەکو ئەبینن لێرانە هەفت item ی ترم زیاد بوو لەم item ە کە من لە بەشی mine بەدەست هێنا. ئێوە لە بەشی mine ئەتوانن هەر چەند game ەکەی بکەن ئاساییە و بچن item بەدەست بهێنن. لێرانە town shop هەیە، کاتێک کلیک لەسەر town shop یەکەی تۆ ئەتوانی کاتێک ئەو item انە بەدەست هێنی لەسەرەوە ئەم جۆرە شمشێر و و چەند item ی تر چەکوش و چاقو و چەندین item ی تر بکڕیت بۆ ئەوەی لە کاتێک کە چیتە ناو game ەکە بەکاریان بهێنی و level ەکان بچیتە پێشەوە. بەشی town quest هاوڕان کاتێک کلیک لەسەرەکەیت لێرانەش تۆ ئەتوانی claim ی بکەی و هەر چەند دەقە جارێک لێرانە XP تەدەتێ کە XP ش بەکەلکت دێ بۆ ئەوەی تۆ لە item ەکان بتوانی بچتە پێشەوە. لێرانە کلیک ئەکەیت و هەروەکو بینم پاش دوو ساعەتی تر تۆ ئەتوانی دیسانەوە بێی لەم بەشەی ئەم item ەی بەدەست بهێنی. بەشی arena هەیە لێرانە ئانەش هەرەچتە پێشەوە و game ەیەکەیت لێرانە زۆر بەشی هاوڕان هەرەکو گوتم game ەکە چونکە نوێیە منیش زۆر شارەزا نیم بەڵام بەشی دووەم بۆ ئێوە دروستەکەم بۆ ئەوەی زیاتر بۆ ئێوە ڕوون ببێتەوە. ئێوە تەنها وەرن game ەی بکەن و لەم بەشانە بچونە پێشەوە بۆ ئەوەی زیاترین item بەدەست بهێنن و هەرەکو گوتم لە game ەکان بچنە پێشەوە. با لێرانە بچمە دەرەوە بەڕێزانم بۆ ئەوەی ڤیدیۆکەی زۆر درێژ نەکەینەوە. هەروەکو گوتم هاوڕان چونکە game ەکە نوێیە منیش هەروەکو ئێوە زۆر شارەزا نیم بەڵام چەندین ڤیدیۆی تر دروستەکەم ئێوە زوو وەرن بەشداری بکەن چونکە game ەکە تازە هاتووە ئەوانەی کە تازە بەڕاستی لەو game ەی بەشداریەکەن ئەتوانن زیاترین item و NFT بەدەست بهێنن. بۆ خۆتان وەرنە ئەو بەشانە و بۆتان دەرەکەوی کە لەو بەشانەش ئێوە توانن. NFT یاخود item ەکان بەدەست بهێنن و لە game ەکە بەکاری بهێنن بۆ ئەوەی level ی game ەکەتان ببەنە سەرەوە. بەڵام گرنگترین بەش کە ئێوە پێویستە لێرانە بەشی inventory ە. کاتێک کلیک لەسەر inventory ەکەی لێرە بەشی ڕسمی game ەکەیە هاوڕێن، واتە game ەکە لە بەشی inventory ە. لێرانە هەروەکو بینن من level ی دوازدەم هەر بەشێک بە ڕێزانم لێران هەروەکو بینن کە 11 level ی هەیە. زۆر ئەچن هەر وەکو ئەچنە پێشەوە لێران هەر وەکو بین هەر بەشێک 11 level ی هەیە. واتە کاتێک کە تۆ لە بەشی یەکەم level ی 11 تەواو کرد دیسانەوە دێیتە level ی یەکەم واتە level ی دوازدەهەم. بۆ ئێوە زیاتر ڕوون ببێتەوە بۆ ئەوەی زیاتر بۆ ئێوە ڕوون ببێتەوە هاوڕێیان ئەچین بۆ نمونە level ی دوو بۆ نمونە level ی پێنج game ێک ئەنجامەدەین لێرانە کلیک لەسەر ئەم بەشە زەردەیەکەیت. game ەکە بەم شێوەیە لێرانە کاتێک کلیکەکەی دوژمنەکان دێنە پێشەوە و ئەم سێ کاراکتەرە هی منن بەڕێزانم بەم شێوەیە ئەچیتە پێشەوە مەجالی ئەدەیتە دوژمنێ کە بێتە پێشەوە لێرانە هەر بەم شێوەیە گەمەکەیت بەڕێزانم کە گەمەکی زۆر خۆشە. من کەمێک یاریەکەم بۆ ئەوەی زیاتر بۆیەوە کاتێکە لێرانە کەسک بۆ مەجالە دەیتە دوژمنی خۆت بۆ ئەوەی game ەکە بکەت هەر بەم شێوەیە هاوڕان دوژمنەکانت لە ناوە بەی و level ەکانت ئەبەیتە پێشەوە. تەماشا ئێستا یەکەکم لە ناوە برد هەر بەم شێوەیە ئەچیتە پێشەوە. سێ جار بۆت هەیە لێرانە کلیک لەسەر ئەم بەشانە بکەی بۆ ئەوەی دوژمنەکەت لەناو ببەیت. کاتێک کە دێیتە پێشەوە بەم شێوەیە دوژمنەکەت لەناوە بیت. چونکە من لێرانە بەڕێزانم لە level ی دوازدەم level ی 12 هەروەکو بینن لێرانە من تاکو level ی 12 هاتووم. چونکە لێرانە 11 level م تەواو کردیە لێرانە یەک واتە level ی 12 level ی 12 زۆر سەختە کاتێک کەیوە گەشتنە level ی 12 ئەگەر نەتان توانی بچنە پێشەوە لە level ەکانی چار و پێنج و شەش ئەوانە دیسانەوە گەمە بکەم بۆ ئەوەی item بەدەست بهێنن و hero یاخود کارەکتەرەکانتان upgrade بکەم بۆ ئەوەی هەروەکو گوتم لێرانە بەڕێزانم. upgrade یان بکەن ئێستا level ی سێە ئەمە level ی دووە hero ی منە یاخود کارەکتەرەکانی منن لێرانە هەرەکو گوتم کاتێک کلیک لەسەر ئەو بەشەکەی تۆ پێویستی بە 300 gold ی هەیە بۆ ئەوەی upgrade ی بکەیت لێرانە هەروەکە بینن من upgrade ی ئەەکەم چونکە 300 gold م نییە و هەروەها 45 لەو item ەم کەمەکاتەوە بۆ ئەوەی لە level ی سێەوە ئەم hero ە ببێت بە level ی چوار. هەرچەند level ەکانی hero ەکانت بچیتە سەرەوە قودرەت یاخود باشتر ئەتوانی level ەکان تێپەڕێنی و بچیتە پێشەوە لە بەشی inventory هەروەکو گوتم بەڕێزانم. من چەندین گەمەم کرد لە level ی دوازدەم ئێستا نەمتوانی بچمە پێشەوە بۆچی هاوڕان چونکە چونکە لە level ی 12 hero یاخود کارێکتەرەکانی من قەوی نین یاخود قودرەتی ئەوان نییە کە من بتوانم ئەم level ەی تێپەڕێنم و بچمە پێشەوە. کاتێک کە لە level ی 12 ئێوە نەتانتوانی بچنە پێشەوە وەرن ئەم level انە گەمە بکەن level ی خوارەوەتر گەمەی بکەن بۆ ئەوەی item بەدەست بهێنن. و hero ەکانتان هەروەکو گوتم بەشی hero upgrade ی بکەن بۆ ئەوەی بە ئاسانی بتوانن ئەم level انە ببەنە پێشەوە. واتە گرنگترین شت ئەوەیە بەڕێزانم تەنها لەو game ە یەک شت بخۆتان بکەنە قایدە. گرنگترین شت ئەوەیە کە ئێوە کاتێک کە لە level ی 12 نەتانتوانی بچنە پێشەوە وەرن level ە level ەکانی تر کە level ی 6 و 7 و 8 و یاخود 5 و 4 و 3 و 2 لێرانە ئایتێم بەدەست بهێنن، ئەم ئایتێمەی بەدەست بهێنن و hero ەکانتان upgrade بکەن بۆ ئەوەی بە ئاسانی بتوانن level ی 12 و 13 و level ەکانی سەختتر کاتێ ئەچیتە پێشەوە ئەتوانی تێپەڕێنی کە level ی کارەکتەرەکانت ببیتە پێشەوە. 13 کارەکتەرت هەیە، ئەبێت تۆ یەکەم جار لەو game ەی هاوڕێیان هەوڵی ئەوەی بدەیت کە level ی hero کانت ببەیتە پێشەوە بۆ ئەوەی بە ئاسانی بتوانی لە level ەکانی 12 بەرەو سەرەوە بە ئاسانی بتوانی بچیتە پێشەوە و زیاترین ئایتێم بەدەست بهێنی. بەڵێ هاوڕان، هەروەکو گوتم game ەکە زۆر نوێیە، تازە هاتووە، ئەوانەی کە یەکەم کەس بن کە بەشداری لەو game ە یەکەم بڕواتان هەبێ ئەتوانن زۆر بچنە پێشەوە و زیاترین و زیاترین hero و زیاترین NFT و game بەدەست بهێنن. هەروەکو گوتم ئەم یاریە چەندین ڤیدیۆی تر من لەسەر ئەم یاریە دروستەکەم، منیش هەروەکو ئێوە چاوەڕێی ڤیدیۆکانی داهاتوو بن بۆ ئەوەی بتوانن زیاترین ئایتێم لەو یاریای بەدەست بهێنن. daily bonus یش لێرانە، هەروەکو گوتم ڕۆژانە ئێوە توانن ئەم ئایتەمانە بەدەست بهێنن و لە ڤیدیۆکانی داهاتوودا من بە باشی و بە ڕوونی بۆ ئێوە ڕوونەکەمەوە کە چۆن لەم game ە ئێمە توانین پارە بەدەست بهێنین و کاتێک کە hero انە قەویەکەین بتوانین hero ەکانمان بفروشین و زیاترین پارەی لەم ڕێگەیەوە بەدەست بهێنین. هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بووبێ، چونکە game ەکە نوێیە و لە بواری NFT و دراوی ئەلکتڕۆنیە. ویستم بۆ ئێوە ڤیدیۆ دروست بکەم کە زوو ئێوەش بەشداری بکەن و خێرەکی بۆ ئێوەش هەبێ، هەروەکو من منیش دەگە ئێوە ئەچمە پێشەوە و چەندین ڤیدیۆ لەسەر ئەم یاریە لە داهاتوودا من بۆ ئێوە دروستەکەم بۆ ئەوەی بتوانین ئەو ئایتێم و یاخود ئەو hero انە ئەو کارەکتەرانەی کە قەویەکەین چۆن بتوانین بفروشین و لە هەمان کاتدا دراوی ئەلکتڕۆنی ئەم game ەی بەدەست بهێنین. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel یوتوبوم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بە خوای گەورە ئەسپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.